سڵاوتان لێبێ فێرخوازان هیوادارم کە تەندروستیتان زۆر باش بێت خۆشحاڵم کە ئەمڕۆ هاتوومەوە بۆلاتان لەگەڵ مام سمۆرە پیتێکی تر فێر دەبین لە وانەی کوردی بەڵام پێش ئەوەی بزانین کە پیتە نوێیەکەمان چییە با بیرمان بێتەوە کە ئێمە لە وانەکانی ڕابردوو چ پیتێکمان خوێند مام سمۆرە سەرەتا پیتی چی بۆ هێناین بەڵێ زۆر باشە مام سمۆرە سەرەتا پیتی دێی بۆ ئێمە هێنا د د دەست خۆش. دوای ئەو، مام سمۆرە پیتێکی بۆ ئێمە هێنا کە باڵایەکی بەرزی و ڕێکی هەبوو، ئەویش چی بوو؟ بزوێنی درێژ. بزوێنی درێژ. زۆر باشە. دوای ئەو، پیتێکی تر هات بۆ لامان کە ئەو وەکوو تۆپ خڕ بوو، باڵایەکی کورتی هەبوو، پێمان دەگوت چی؟ بزوێنی کورت. بزوێنی کورت. زۆر باشە. کاتێک کە بزوێنی درێژ دەچوو بۆ لای پیتی د، پیتی د باڵای خۆی بەرز دەکرد، دەبوو بە دا، دا. بەڵێ. بەڵام کاتێک کە بزوێنی کورت دەچوو بۆ لای پیتی د، پیتی د باڵای خۆی کورت دەکردەوە، بچووک دەبۆوە، دەبوو بە دە. دە. زۆر باشە ئەمڕۆ پیتێکی تر هاتووە بۆ لامان مام سمۆرە پیتێکی تری بۆ ئێمە هێناوە بزانین ئەم پیتەمان چییە پیتە نوێیەکەمان پیتی ر ر پیتی ر ئەها سەیرکە کە دەڵێن پیتی ر وەک ئەوە وایە کە لە رێیەک لە ناو دەممان بێت ئەها ر بیڵێنەوە ر ر دەست خۆش ئێستا بەیەکەوە لەگەڵ مام سمۆرە پیتەکە دەڵێینەوە ر ر ر دەست خۆش ئەگەر سەیری پیتی رێ کەین شێوەکەی چۆنە بۆی ئێمە بیناسینەوە پیتی رێ لە چی دەچێت لە مۆز دەچێت سەیرکە بۆی ئێمە لە هەر شوێنێک بینیمان بیناسینەوە پیتی رێ لە چی دەچێت لە مۆز دەچێت باشە واتە شێوەکەی لە مۆز دەچێت با بزانین پیتی ر وەکو چی؟ ر وەک دار، دار. گوێتان لێیە؟ کە دەڵێم دار پیتی ر لە دەمم دێتە دەرەوە. کامە پیتی رێیە؟ ئەوەی کە بە سوور نووسراوە و شێوەی وەکو مۆز وایە پێی دەگوترێت ر. ر وەک بەرد، بەرد، سەیرکە پیتی رێ لە دەمم دێتە دەرەوە، بەرد. لێرەدا ئەو پیتەی کە لە ناوەڕاستدایە، لە ناو وشەکەدایە، پیتی رێیە، بەرد. ر وەک دەرگا، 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 ئەمەیان پیتی رێیە. رێ وەک مام سمۆرە کە پیتەکانی بۆ ئێمە دەهێنا، سمۆرە، سمۆرە. سەیری پیتی رێ کە گوێتان لێیە کە لە دەممان دێتە دەرەوە، سمۆرە. بیڵێنەوە، سمۆرە. رێ وەک باران، باران، لەمەودوا وەرزەکەشمان گۆڕاوە، باران دەبارێت، کاتێک کە دەڵێین باران پیتی رێ لە دەممان دێتە دەرەوە، باران. رێ وەک ورچ، ورچ، باشە سەیری ئەم ورچە بکەن، کاتێک کە دەڵێین ورچ پیتی رێ لە دەممان دێتە دەرەوە. رئ وەک دادەر، دادەر، لێرەدا هەموو ئەو پیتانەی هەیە کە مام سمۆرە فێری ئێمەی کردووە، د، بزوێنی درێژ، د، بزوێنی کورت و پیتە نوێیەکەمان پیتی ر. د وەک دادەر، هەر ئەوەی کە ئێمە بەکاری دەهێنین، پێنووسەکانمانی پێ دادەدەین. ر وەک دادەر. زۆر باشە رئ وەکو چی؟ بەڵێ رئ وەک بەفر بەفر ئەگەر سەیریش پیتی رێ بکەین لێرەدا پیتی رێ ئەم شێوازەی وەرگرتووە باشە بزانین بۆچی وایە سەرەتا سەیری ئەم پیتە ڕەشە دەکەین ئەم پیتە ڕەشەمان دەستی بەم شێوازە لێ کردووە واتە داوای هاوڕێتی دەکات، دەڵێت کە هەر پیتێکی دیکە بێت بۆ لام دەبێ دەستم بگرێ، بۆیە ناکرێت ئەم دەستی ئەوها لێ کردبێت، ر یش بێت بۆ ئێرە و دەستی نەگرێت، بۆیە دەبێت دەستی بگرێت و پیتی ر بە پیتەکەی پێش خۆیەوە دەنووسێت. زۆر باشە ئێستا من چەند کەرەستەیەکم لایە با بزانین هەریەکە لەمانە کە ناوەکانیان دەڵێین پیتی ری تێدایە یاخود نا. زۆر باشە. ئەمەیان چییە؟ بەڵێ، خەیار، خەیار، پیتی رێی تێدایە؟ بەڵێ، خەیار، پیتی رێ لە کۆتاییدا هەمانە. ر وەک، توور، توور، پیتی رێی تێدایە. هەروەها ئەمەیان چییە؟ ئەمەیان چی بوو؟ بەڵێ، ترێ، ترێ، ئایا ترێ پیتی رێی تێدایە؟ بەڵێ، سەیرکە، ترێ، پیتی رێ لە دەممان دێتە دەرەوە. و هەروەها ئەمەیان چییە؟ پەنیر، پەنیر، پیتی رێی تێدایە؟ بەڵێ، پەنیر، پیتی رێی تێدایە. ئەگەر ئێستا سەیری پەرتووکەکەمان بکەین، لە وانەی دووەم، لاپەڕە 24، مام سمۆرە لای کێیە؟ دار، دار. زۆر باشە. دار پیتی رێی تێدا بوو. مام سمۆرە پێمان دەڵێت هەر یەک لەو وێنانە وشەکەی دەڵێین ئەگەر بێت و پیتی ر'ی تێدا بوو دەبێت بازنەی ژێر وێنەکە ڕەنگ بکەین یاخود تۆخی بکەینەوە هەر بەم شێوازەی من کە ئێستا دەیکەم. ئەم وێنەیەمان چی بوو؟ دار، بەڵێ، کە دەڵێین دار، پیتی رێی تێدا بوو؟ دار، بەڵێ، گوێمان لە پیتی رێیە. کەواتە بازنەکەی بەم شێوازە بە جوانی تۆخ دەکەینەوە، باشە ئێوەش لەسەر پەرتووکەکەتان تۆخی دەکەنەوە. دوای ئەو. ئەمەیان چی بوو؟ باران. سەیرکە پیتی رێ، باران. ئافەرین. کەواتە ئەویش پیتی رێی تێدا بوو. بازنەی ژێر ئەویش تۆخ دەکەینەوە. دوای ئەو. مار، مار، مار. پیتی رێی تێدایە؟ مار. بەڵێ، گوێم لە پیتی رێیە کە لە دەممان دێتە دەرەوە. کەواتە پیتی رێی تێدایە. وێنەی سێیەممان، باز، باز، ئایا پیتی رێ لە دەممان دێتە دەرەوە؟ باز، نەخێر، گوێمان لە پیتی رێ نییە. کە ئەوەمان ئەنجام دا، دەچین بۆ لاپەڕەکەی تەنیشتی، رێک تەنیشت خۆی. گوتمان د لەگەڵ بزوێنی درێژ دەبوو بە دا، دا، لەگەڵ ر دەبوو بە دار، دار، کە ئەمە لە وانەکانی داهاتوو زۆر بە باشی دەیخوێنینەوە. مام سمۆرە دیسانەوە وێنەی بۆ ئێمە هێناوە، وشەشی بۆ ئێمە هێناوە لە ژێر خۆی، پێمان دەڵێ کە هەر وشەیەک پیتی رێی تێدا بوو، هەموو وشەکە لە دەو لە بازنە دەدەین، واتە چەماوە لە دەوری وشەکە دەدەین. ئەم وێنەیمان چی بوو؟ دار. دە با سەیری وشەکە کەم. بەڵێ، رئم هەیە، رئم هەیە، کەواتە دەبێت من رئم ناسیەوە، کەواتە دەبێت بازنە لە دەوری وشەی دار بدەم. لێرەدا چیمان هەیە؟ باران باران دەی با من رێ بدۆزمەوە بەڵێ رێی تێدایە کەواتە دەبێت بازنە لە دەوری هەموو وشەکە بدەم دوای ئەو چیمان هەبوو مار مار رێی تێدا بوو بەڵێ رئیشم دۆزیەوە لێرەدا هەیە کەواتە دەبێت بازنە لە دەوری وشەکە بدەم و لێرەدا چیمان هەیە باز باز باشە رئی تێدایە نەخێر ئەوە رێ نییە چونکە خاڵی لەسەرە کەواتە بازنە لە دەوری ئەم وشەیە نادەم. دوای ئەو ڕاستەخۆ چەند وشەیەک لە دوای خۆیەوە دێت لە ناو پارچە سپیەکەدا نووسراوە باشە لێرەدا مام سمۆرە پێمان دەڵێت کە تەنها و تەنها بە تەنها پیتی ر دەخەینە ناو بازنەوە کەواتە با ئێمە لەو وشانە پیتی ر بدۆزینەوە لێرەوە دەست پێ دەکەم. رێ کوا رێ ئەوە رێیە بەڵێ دئیشمان لایە بەڵام مام سمورە داوای رێمان لێ دەکا بەم شێوازە رئ دەخەمە ناو بازنەوە دوای ئەو با رئ بدۆزمەوە بەڵێ ئەوەتا رئ لە کۆتایی هەمانە کەواتە بەم شێوازە رئەکە دەخەمە ناو بازنەوە دوای ئەو با لێرە رئ بدۆزمەوە بەڵێ ئەوەتا ئەوە پیتی رێیە کەواتە دەیخەمە ناو بازنەوە ئەی لێرەدا نەخێر پیتی رێمان نییە پیتی رێمان نییە کەواتە وانەکەی ئەوڕۆمان چی بوو دەربارەی پیتی رئ بوو دەربارەی پیتی رئ بوو ئینجا بزانم. ئێوە چەند وشە لای خۆتان کۆ دەکەنەوە کە پیتی رێی تێدایە و هەر وشەیەکتان لە جێگەیەک بینی بزانم دەتوانن پێم بڵێن کە ئەمە پیتی رێیە یاخود نا؟ بەڵێ زۆر باشە ئێوە بەم شێوازە پیتی رێ بۆ من دەدۆزنەوە و وشەکانیم پێ دەڵێن. خوێندکارانی خۆشەویست وانەی ئەمڕۆمان تەواو بوو تاکو وانەیەکی دیکە خواتان لەگەڵ.